کاریگەری زمانی جەستەیە لە یەکەم دیدارا. هەمیشە گرنگی و تایبەتمەندی زمانی جەستە لە هەموو جیهانا کاریان لەسەر کردووە و توێژینەوەی تایبەت هەبووە بە ئەم بابەتە بۆی کە بتوانن لە ڕێگەی زمانی جەستەوە کۆمەڵێک کاریگەری، کۆمەڵێک ئاماژە، کۆمەڵێک لەو بابەتانەی کە پێویستە لە زمانی جەستەوە وەربگیرێ، ئەمە بە شێوازێکی باش ساڵ بە ساڵ گۆڕانکاری تیایە و و کاری باشتری تیاکرێ. بەڵام ئەوەی کە گرنگە ئێمە ئەمڕۆ گفتوگۆی لەسەر کەین زمانی جەستە لە یەکەم دیدارە یانی زۆر جار ئێمە زۆر جار بەرکەوتنمان هەبێ لە شوێنی کارکردنمانە کە یەکەم جارمانە، زۆر جار بەرکەوتنمان ئەبێ لەگەڵ کەسێکی ئازیزمانە یاخو کەسێک کە ڕاستەوخۆ پەیوەندی بە ژیانمانەوە هەیە، ئەمە زمانی جەستە تا چەند کاریگەری هەیە؟ یاخو لە شوێنێکا کە ئێمە بەرپرسیارێتیەک وەرەگرین تا چەند کاریگەری زمانی جەستە لەویا ڕەنگدانەوەی هەیە و چەندین نمونەی تریش هەیە. بۆ ئەوەی کە زیاتر گفتوگۆ لەسەر ئەم بابەتە کەین میوانداری زۆر بەڕێز خاتوو لەنیا جەمالمان کردوە وەکو ماستەر لە زمانی جەستە کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ ئامادەیە ئەگەر بفەرموێت فەرموو. زۆر بەخێر بێیت. زۆر بەخێر بێیت. بەیانی باش. زۆر بەخێر بێیت. ئاساییە زۆر بەخێر بێیت. زۆر بەخێر بێیت. ئەتوانم مۆبایلەکەم بێدەنگ کەم؟ فەرموو. زۆر ببورە سپاس. دەستی جەنابیشت خۆش بێت. بەیانیتان باش. بەیانی بەڕێزت باش بێت. بەخێر ئەتوانی بێیت. تۆزێک هادی بیتۆ ئەمەی تر پێش ئەوەی کە هیچ گفتوگۆیەکمان لەگەڵ کا کۆمەڵێک ئاماژەی زۆر پێ یەکەم کاکە حەق وایە یەکەم جار پرسیار لەسەر ئاماژەکان ئا یانی نەکەی خۆت سەرکۆ. بە پەلە هاتنە ناو ستۆدیۆوە و دانانی جانتا و مۆبایل و سویچەکەی و و ببورەیەکی وەرگرت کە لەبەرئەوەی کە مۆبایلەکەی بێدەنگ نەکردووە و دواجاریش شێوازی دانیشتنەکەی خۆشی هەر ئەوەیە کە جارێ تۆزێ قەلەقی تیا ماوە یانی خوێندنەوەیەکی باشم بۆ کردی. زۆر زۆر باش بوو خۆی ئەمە ئاکت بوو بۆ بینەران بۆ ئەوەی کە بزانن پێم خۆش. ویستمان بڵێین یەکەمین دیدار کە ئەمڕۆ ئەمانەیە باسی کەین ئەتوانم بڵێم سی چرکەی یەکەمی بینین زۆر شت لەسەر تۆ ئەیا بە بەرامبەرەکانی تۆ ئەگەر من بە شێوازێکی زۆر شڵەژاو یانی قەلەق سترێس بێم جۆرێک لە emotion ێم بە تۆ یان جۆرێک لە کاردانەوە بۆ تۆ دروست دەکەم کە تۆ هەست بکەی من هیچ ئامادە نیم من میوانێکی هەڵە بووم کە تۆ بانگت کردووم لەبەرەی لەگەڵ کاتا نیم و زۆر شتی تر و لە هەمان کاتا هێنانی کۆمەڵێک کەرەسە و کەلوپەل لەگەڵ خۆتا بۆ سەر مێزی میتین بەڕاستی باش نیە ئیتر ئەگەر میتینەکە میتینی مقابەلەی کار بێت مقابەلەکی تەلەفزیۆنی بێت یاخود لەگەڵ کەسایەتیەک دانیشی یاخود هەر ناخواردنی ڕێستۆرانتێک بێ زۆر هەڵەیە کە تۆ جانتا سویچ مۆبایل ئەو شتانە بێنیت و یەکسەر لەسەر مێزی بەرامبەر داینێی. کەواتە باش خوێندنەوەیەکم بۆ زۆر کرد. باش بوو سپاس. دەستت خۆش بێت زۆر زۆر بەخێر بێی. بابەتەکەمان بابەتێکە یانی کاریگەری لەسەر هەموو تاکەکانی ناو کۆمەڵگا هەیە و ئەم بابەتەش چەندین جار چەندین خوێندنەوەی جیاوازی بۆ کرێ و بەپێی تەمەنەکانیش جیاوازە. ئێوە بە پێوەی کە پسپۆڕیتان هەیە لەم بوارەیە لە بواری زمانی جەستە یەکەم بەرکەوتن لە هەموو بوارێکا بەپێی بوارەکان ئەگۆڕێ ئەگەر لە بوارێکی کارکردنا بێ ئەگۆڕێ لە بوارێکی ڕۆمانسیەت و خۆشەویستیا بێ ئەگۆڕێ لە بوارێکا بێ کە من بەرکەوتنم لەگەڵ کەسێکا هەیە کە پێویستم پێیەتی بۆ مەبەستی ژیانی خۆم ئەگۆڕێ. کەواتە ئێمە چۆن جیاکارییەکان بکەین؟ چۆن بتوانین بەپێی مەبەستەکان هەڵسوکەوت بکەین تاوەکو کەسێکی سەرکەوتوو بین؟ یەکەم دیدار زۆر زۆر گرنگە بۆ هەموو کەسێ لەبەرئەوەی دوو چانس هەیە بە تۆ چانسێکیان ئەوەیە کە بەرامبەرەکەو یەکسەر خوێندنەوەیەکی ئەرێنی و پۆزەتیفە بۆ کا بۆ شەخسێتی تۆ بۆ کەسایەتی تۆ و هەروەها بۆ تواناکانی تۆ کاردانەوەی دووهەم ئەوەیە کە ناتوانێت بینای سیقە بکا لەگەڵ تۆیا و یان بە شێوازێک لە شێوەکان وەکو کەسێکی نەرێنی ئەو بینێ بۆیە ئەتوانم بڵێم چانسێکی گەورەیە یەکەم دیدار بۆ ئەوەی کە پێناسەیەکی باش یان خراپ لەسەر خۆو دروست بکەی لەلای کەسانی بەرامبەرت هەڵبەتە وەکو خۆشت وتت بەپێی مەوقعەکان گۆڕانکاری بەسەرا هێت دیداری یەکەم هەیە لەگەڵ کەسایەتیەکە کە تۆ چانسی ئەوەت هەیە بۆ نمونە بینینێکی ئەو کەسایەتیە بکەی ئەمە خۆی بۆ خۆی کۆمەڵێک ئەتەکێت و پرۆتۆکۆلاتی خۆی هەیە کە تۆ چۆن خۆتی بۆ ئامادەکەی و ئەو شوێنە کوێیە و ئەو کەسایەتیە کێیە و لە چ ئاست و پلە و position ێکە چونکە کەسایەتیەکی سیاسی لە کەسایەتیەکی هونەری لە کەسایەتیەکی کۆمەڵایەتی لە کەسایەتیەکی ئاینی گۆڕانکاریان بەسەرا دێت لەبەرئەوە هەموو ئامادەکاریەکانی تۆ. لە پێش دیدارەکە کە دیدارت لەگەڵ کێیە و چەند کاتت هەیە و ئەبێ کەی بگەیتە ئەوێ و تەوەری باسەکەتان لەسەر چیە ئەمە مەعنەوی خۆت بۆ ئەمانە ئامادە ئەکەی ڕووکەشیەنیش چی لەبەرەکەی بۆ ئەو شوێنە و چ ڕەنگێک ڕەنگێکی safe و سەلامەتە بۆ جێگەیە و هەتا ئەو ئێکسسوارات و شتانەی کە بەکاری هێنی چۆنە چەنە تا چەنێک بێ و چەند item بە تۆوە بێ بە دەستەوە بە گوێچکە و گوارە و ئەو شتانەتەوە و لە هەمان کاتیشا چی ئەڵێی لەوێ کە ئەمانە هەمووی خاڵی زۆر زۆر گرنگن بۆیە tone ی دەنگ زمانی جەستە و هەتا ئەتەکێتی جلوبەرگ پۆشین بۆ یەکەم دیدار ئەتوانم بڵێم لە خاڵە زۆر سەرەکیەکانە. زۆر باشە کەواتە بۆ ئەوەی کە ئەو تەسەورە جوانە لە کەسی بەرامبەرمانا دروست بکەین ئەبێ چۆن ئامادە بین و چی بکەین؟ ئەوەی کە زۆر گرنگە هەڵبەتە کۆمەڵێک لایەنی مەعنەوی هەیە کە وتم خۆئامادەکردنە لە ڕووی بابەت و قسە و تەوەر و بابەتەکەوە، بەڵام ئەوەی کە ئەمڕۆ ئیشی منە وەکو کەسێک کە قسە لەسەر زمانی جەستە و ڕووکەشی دەرەوەی کەسەکان ئەکات ئەوەیە کە بەڕاستی لە دوای ئەتەکێتی جل و بەرگ پۆشین جوڵەکانت چۆنە. بۆ دیداری یەکەم جل و بەرگ چی لەبەر بکرێت؟ باسی ڕەنگەکانت کرد جەنابت. okay بەپێی دیدارەکە وەک وتمان ئەگۆڕێت زۆر جار سێرەکەی کەسایەتیەک هەیە سەردانی مەسەلەن وڵاتێک ئەکا کە زۆر متەمەسکن بە مەسائیلی دینیەوە وەکو ئەوەی کە ئیڤانکا ترامپ کردی کە چوو بۆ سعودیە یەعنی لەگەڵ ئەوی بیروباوەڕیشی لەگەڵ ئەوان یەک نایەتەوە بەڵام سەرپۆشێکی وەک پۆشی ڕێزێک لە وەکو شوێنەکە و خەڵکەکە. لایەنێک بۆ ئیحترامن بۆ دینی ئەوان بۆ پراکتیکی culture ی ئەوان و زۆر شتی تر بەڵام ئێمە ناڵێین ئەمە ئەکەینە قیاس بۆ هەموو کەسایەتیەک، بەڵام مەبەستەکەمان ئەوەیە بە پێی شوێنەکە و بە پێی ئەو کەسەی کە لە بەرامبەری دانیشیت گۆڕانکاری بەسەرا هێت. بۆ نموونە تۆ ئەچیت بۆ شوێنێک کە ئاهەنگێکی ئێوارەیە شەوە یان بۆ نموونە دانیشتنێکی هاوڕێیانە و خزمەکانتە جیاواز لەو جلوبەرگە ئەپۆشی کە تۆ ڕۆژ بۆ دەوام و ئیلتیزامات و ئەوە لەبەرت کردووە. دیدارت هەیە لەگەڵ کەسایەتیەکی سیاسیە، ئەکید جلەکانی تۆ، شێوازی دانیشتنی تۆ، شێوازی فەرمی دەرکەوتنی تۆ گۆڕانکاری بەسەرا دێت وەک لەوەی کە لەگەڵ هاوڕێ و هاوتەمەنەکانتا کۆبیتەوە. کەواتە من ناتوانم بڵێم بە دیاریکراوی چ جلێک لەبەرەکەین، بەڵام بۆ دیدارە فەرمییەکان زیاتر ڕەنگە safe و سەلامەتەکان ڕەنگە سادەکانن. وەکو وە لە ڕەش، هەمان کاتا ڕەساسی، نیلی. بەڵێ ئەوە ڕەنگە safe و سەلامەتەکانن وە لە هەمان کاتیشا بۆ بەردەم کامێرا ئەتوانم بڵێم خراپترین جل جلی خەت خەت جلی نوقتە نوقتە جلی مڕەبەعاتی کە تیابێ لەبەروی ئەمە لەگەڵ هەموو جوڵەکانی تۆ شەپۆل دروست دەکا و تەشویشێک بۆ کامێرا دروست دەکا یاخود ئەتوانم بڵێم ڕەنگدانەوەیەک بۆ ئەو کامێرا دروست دەکا بۆیە ئەمە خۆی بۆ خۆی کێشەت بۆ دروست دەکا وە لە هەمان ئەوە کاتا لای ئێمەش هەر وایە جلی لۆگۆدار وێنەگرە خۆشەویستەکانمان ڕاستە هەمیشە بە پێمان دڵنیام. ئەڵێن ئەویان لێمە قەدەغە کردووە کە بە هەموو شێوەیەک ئەو شێوازە جلانە هەتا بۆ نەپۆشین چونکە میوانیش لەبەرەوەی تەرکیز ئەبات. زۆر دروستە یانی گەر میوانیش ئەو زانیاریەی هەبێت کە هاتە ئێرە بۆی وێنەیەکی جوان لە ئەو دەرچێت زیاتر ڕەنگە وەک وتمان safe و سەلامەتەکان و ڕەنگە سادەکان و قوماشە سادەکان بەکار چونکە زۆر جار بیرمان نەچێت زۆر قوماشەیە سیمێکی بریسکەداری تیایە یا بۆ نمونە نقێم و بەردێکی پێوەیە کە تیشک هەیاتەوە ئەم تیشک دانەوانە هەمووی چاوی بینەر و کامێرا ئیزعاجەکا وە لە هەمان کاتا شێوازی پۆشینی ئەو جلە بۆ نمونە تۆ بڕیارەی جلێکی فەرمی لەبەر کەی یان جلێکی casual و ئاسایی و ئەوە زۆر یان باش هەر شتێکی تر یانی زۆر واتە باش بەپێی دیدارەکە بەڕاستی گۆڕانکاری بەسەر باشە جلوبەرگەکەدا دێت. زۆر کات لای هەموو تاکێکمان پرسیارێک دروست ئەبێت کە لەگەڵ کەسێکا قساکەی یاخود لەگەڵ کۆمەڵێکا قساکەی کە دوای قسەکردنەکە ئەوەی کە مەبەستە ئەوەی کە بەرامبەرت ئەڵێ نازانم تۆ مەبەستت چیە بەڵام ئەوەی کە لە ناخمایە دواجار یەکێکی تر هەیە کە بەرگی کیکەیە لە ڕووکەشی منە لە جوڵەکانما لە فەیسما لە تێڕوانینما لە شێوازی جوڵانی دەستما ئەتوانم ئەو کەسە بێنم کە تێبگا لە مەبەستم ئەمە تا چەند گرنگە ئەوەی کە من مەبەستمە هەم لە تۆی تێبگەیەنم هەم ئەگەر کەسێکیش لەو سەر بێت ئەویش لە من تێبگات. ئەوەی کە گرنگە ئینسان ئەبێ پەیامی قسەکردنی لەگەڵ پەیامی جەستەیا هاوتەریب بێ و باڵانس بێ بۆ ئەوەی کە دوو شەخسێتی دەرنەچیت واتە وەکو خۆت وتت دڵت شتێک بڵێت و ئەوەی کە لەسەر زمانتە شتێکی تر بێ چونکە لەم کاتە تۆ act ەکەی ئینجا یان act ەکە ئەکەی بۆ شاردنەوەی هەستێک و feeling و ئیحساسێکت یان act ەکە ئەکەی بۆی کە باشتر بەرامبەر تێگەنی بەڵام لەبەروی act ەکە جوڵەکە هەڵەیە و لەگەڵ وشەکان و tone ی دەنگ تا یەک نایەتەوە سێرەکەی لێرە هەڵە تێگەشتن یاخود هەڵە خوێندنەوە بۆ تۆ دروست دەبێت بۆیە باشە. زۆر گرنگە کە وەک وتمان بەڕاستی دوور بین لە act چونکە زۆر کەس پێی وایە. کە تۆ ئەڵێی زمانی جەستە و بەکار بێنە و جوڵەی جەستە و بەکار بێنە بۆ ئەوەی support ی وشەکانە بکەیت و وشەکانە زیاتر و پەیامەکە و زیاتر بگاتە بەرامبەرێ پێی وایە ئەبێ بۆ هەر قسەیەک کە کردت جوڵەیەکت هەبێ کە ئەمە خۆی ڕاستەکە نییە چونکە بەرنامەیەک هەبوو ماوەی ڕابردوو من نامەوێ نە ناوی بەرنامەکە بێنم نە ناوی شوێنەکە بێنم کە و بەرنامەی کردبووم وا خەڵکی ڕاهێنابوو ئەگەر تۆ ئەتەوێ ببیتە وتاربێژێکی سەرەکی یان باش یان سەرکەوتوو پێویستە بۆ هەر یەکێک لەو وشانەی کە یڵێی جوڵەو هەبێ من ئێوەم زۆر زۆر خۆشەوێ من قسەکانم لە دڵمەوە هەیە ئێمە خوای گەورە ئەبێ ڕەحممان پێ بکا وازان ئیتر یەعنی ئەم ئاکتە هەمیشە لەگەڵ قسەکانە ئەمە تەمسیلە ئەمە ئاکتە و ئەمە ئەتوانم بڵێم هەڵەیە وەک لەوەی کە باش بێ و قازانج بە تۆ بگەێنێ هیچ سوودێک بە تۆ ناگەێنێ بۆیە ئەبێ جوڵەکان بەڕاستی کراوە بن و لە هەمان کاتام be yourself خۆت بە یانی پێویست ناکات جوڵەی ناپێویست دروست بکەی و لە هەمان کاتا مەرج نییە کە تۆ بۆ هەموو قسەیەک جوڵەیەکت هەبێ و ئەگەر هاتوو تۆ جوڵەکەت کەوتە دوای قسە کردنتەوانێ کەواتە تۆ جوڵەکەو دروست کردووە یان تەمسیلی کردووە بۆ نمونە وەک وتمان بە یەکێک بڵێی تۆ توڕەی لە من ئەڵێ من زۆر توڕم لە تۆ. بیرەکاتەوە من ئەگەر توڕە بم لە تۆ چۆنم ئینجا حەرەکەکەو بۆ ئەکا یەعنی ئەمە مناڵ زۆر ئەم شتە لەگەڵ ئێمە ئەکا جا بۆیە ئەگەر جوڵەکە کەوتە دوای قسەکە سێرەکەی ئەمە دروست کردنە ئەمە ئاکتە. خۆ لانیا خان زۆر جاریش ئەگەر جوڵە لەگەڵ قسە بێ کەسی بەرامبەر هیلاکە بێت و ڕەزیەکی تیا دروست ئەبێت واتە ئەبێ ئەکید. ئەمەش هاوسەنگیەکی تیا بێ ئەم بە جوڵانە. دڵنیایی زۆر جوڵەی خراپە فرە جوڵەی وە کەم جوڵەیش کە ڕۆبۆت ستایلە هیچ جوڵۆ نیە من ئەمڕۆ زۆر زۆر خۆشحاڵم کە میوانی بەڕێزتانم لەبەرئەوەی بەڕاستی تەوەرەکەتان زۆر بەلاوە گرنگە. من بەس لێومە جوڵە یانی هیچ reaction ێک کاردانەوەیەک لە منا نییە کەواتە من ڕۆبۆت ستایلم و boring ستایلم واتە ستایلێکی بێزارکەرم خەڵکی یەکسەر کۆنتڕۆڵەکە هەڵەگرێ و ئەیگۆڕێت لەبەرئەوەی حەز ناکا بینەری کەسێک بێ کە هیچ جوڵەیەکی نییە و زۆر زۆر بە ڕۆبۆتی دانیشتووە لەبەرئەوە ئەبێ جوڵەت هەبێ و جوڵەکانیشت وەک وتم باڵانس بێ لەگەڵ قسەکانتا یانی زۆر گرنگە گەر من ئەمڕۆ بە ئێوە بڵێم من بیرۆکەیەکی زۆر زۆر گەورەم هەیە ئەمەوێت ئەمڕۆ لەگەڵ ئێوە باسی کەم ئەمە حەجمی بیرۆکەی گەورە نییە بەڵام گەر من بڵێم ئەمڕۆ بابەتێکی زۆر گرنگمان هەیە کە ئەمانەوێت بە سێ ڕێگە باسی کەین بۆ ئێوە کە ئەویش گۆڕانکارییە لە ژیانی تۆیە یانی تۆزێک باڵانس هەیە بیرۆکەکە گەورەیە و بە سێ ڕێگا باسیەکەم لەگەڵ تۆیە ئەویش گۆڕانکاری لە ژیانی تۆیە یانی ها ڕاستە. ئەتوانیت بە شێوازێک لە شێوەکان دەستت جوڵەکانت چاوت face ی خۆت بەکار بێنیت بۆ ئەوەی کە خەڵکی زیاتر لە پەیام و message ەکانی تۆ زۆر تێبگات. باشە هەندێک جوڵە هەیە بەبێ ئەوەی دەنگی لەگەڵا بێ بەبێ ئەوەی دەربڕینی لەگەڵا بێ بەرامبەر لێت تێگا یانی زۆر کات لە زۆربەی وڵاتانا گەر تۆ بە شێوازێک ئەم ڕێستەی لێ وەرگریت ئیتر پێویستی بە دەنگ نییە چونکە پێویستی بەوەیە کە ئیتر لە تۆ تێگا بەرامبەرەکە کە ئەوێ تۆ شتێک بڵێی ئەوێ تۆ بڕوانی لەگەڵ گفتوگۆکەی ئەوا تێکەڵ بکەی یاخود زۆر جار کەسێک لە بەرامبەرتە کە هەستەکەی کە تۆی زۆر بێزار زۆری وتووە یانی هەمیشە بۆی دووپاتەکەیتەوە کە زۆر ئەوە ئەڵێ قسە ئەکات شێوازی ئەم جوڵە بێدەنگیانە تا چەند کاریگەری هەیە؟ مەبەستەکەی تۆ ڕاستە ئێمە بۆ هەموو جوڵەیەک subtitle ێکمان یانی ژێرنووسێکمان هەیە و خوێندنەوەی هەیە بە تایبەت لە زمانی جەستەیا بەڵام هەنێ جوڵەی ستاندارتمان هەیە وەکو خۆت وتت ڕەنگە لە هەموو وڵاتێک لەم جوڵە ستاندارتە تێبگەین okay زۆر باشە perfect ە یانی کۆمەڵێک شت وەرە یانی کۆمەڵێک شتمان هەیە کە signal ە ئەینێری بۆ بەرامبەرەکە و ئۆتۆماتیکی ئەگەر زمانی تۆش نەزانێ لەوە تێگا بەڵام ئەوەی کە یانی گرنگە کە چۆن بتوانیت وەکو خۆت وتت ئەو پەیامە ناوەکیانە و بگەینی بە بەرامبەر ئەگەر هاتوو ئەم ئەم خوێندنەوانەی نەبوو بۆ تۆ یان چۆن ئەم خوێندنەوانەی بۆ دروست دەکەی زۆر جار ڕووی یاوە یانی خۆتان بینیوتانە کەسێک ئەچێت بۆ وڵاتێک کە زمانی ئەو وڵاتە نازانێت یان کەسێکی موسافر هێت بۆ وڵاتی ئێمە بە زمانێکی تر قسە ئەکا ئیتر عەرەبیە تورکیە فارسیە ئینگلیزیە بە هەر زمانێک لەو زمانانە قسە ئەکا هەر چۆنێ بێ هەوڵی یاوە بە ئێمە بڵێ ئەم ئەدرەسە لە کوێیە دوو کیلۆ لەم شتە بە چەنە یانی شتێک هەوڵی یاوە لە تۆ تێبگەیەنێ هەتا ئەگەر زمانی ئێمەش نەزانێ بۆیە گرنگی زمانی جەستە لەوێیە کە تۆ زمانی ئەو شتە نازانیت و بەڵام لانی کەم لە هەستە ناوەکیەکانی ئەو کەسە تێگەی یاخود لە message ەکانی ئەو کەسە تێگەی و زۆر جار خۆتان. فیلمێکتان سێر کردووە کە زمانی ئەو فیلمە نازانن بەڵام سێرەکەی لە سەیا 75 هەشتای مەفهومی چیرۆکی فیلمەکە تێگەشتووی کەواتە یەکەم تۆ ئەتوانیت زمانی جەستەی ئەکتەرەکان زۆر بە باشی بخوێنیتەوە و ئیحساسەکانیان بخوێنیتەوە و تێبگەی لە چیرۆکەکە دووهەم ئەوان توانیویانە ئاکتێکی زۆر باش بکەن و زۆر جار بە باشی بچن ناو ڕۆڵەکانیانەوانێ بەرجەستەی ئەو ڕۆڵە بکەن کە پێیان دراوە. کەواتە شتەکە دوولایەنەیە هەم ئەو جوان message ەکە ئەگەیەنێت لە ڕێگەی جوڵەی جەستەوە لە کاتێکا من زمانی ئەو نازانم هەم منیش توانای خوێندنەوەکەم چونکە بیرمان نەچێت هەموو ئینسانێک بە سروشتی توانای خوێندنەوەی کەسانی دەوروبەری هەیە بەڵام هەنێک کەسیش هەیە زیاتر قوڵە بێتەوە لە بابەتەکە ئەتوانێت هەنێک جوڵەی کە من و تۆ یان چاوێکی ئاسایی هەستی پێ ناکا ئەوە بخوێنێتەوە بۆ نموونە ئێستا ماستەرەکەی من لەسەر micro expression ە واتە ئەو جوڵە گەردیلەی و وردانەی کە لە face ی ئینسانا ڕوایە بۆ نموونە یەک لای لێو بەرزەبێتەوە برۆت بەرزەبێتەوە یانی ئەمانە یانی زۆر جار ئینسان حەو هەستی هەیە لەو حەو هەستەیە هەموومان وەکو یەکین یانی reaction بۆ هەستەکان بۆ شتەکان وەکو یەکەکەین بە نموونە ئێمە برۆ بەرزکردنەوەیەکمان هەیە surprise ە بۆ شتێک بەڵام هەر هەم ئەم برۆ بەرزکردنەوە ترسە یعنی کە شتێکی ترسناکە بینی جا تۆ چۆن ئەم جوڵە زۆر گەردیلەیە جیا ئەکەیتەوە هەڵبەتە ئەمە ئەبێ بەڕاستی تۆزێک لێی ورد ببیتەوە یان چۆڵی بۆی بخوێنیت بۆی توانی جوڵەکان بە شازێکی ستاندار جیا بکەیتەوە بەڵام بۆ کەسی ئاسایی هەموومان بەشی ئەوە یعنی خیبرەمان پیا کردووە زۆر جار دایکمان پێی توین هەر بە چاو بڕۆ چایەکە بێنە بڕۆ میوەکە بێنە تەواوی تر وەڵا بێ تر بزانین کەی تر تۆ خوێندنەوە چۆن بۆ دەم و چاوی مەشەکەی. سەرکۆ پێم وایە تۆ لە مناڵیا ئەو لاچاوانە زۆر لە دایکت لە تۆ کرابێ لە میوانیا. نا بۆ من بڵێ لە میوانی نا ئەو ڕاستەخۆ وتوێتی ئەو لاچاوەی نەویستووە. پێم وابێ زۆربەمان هەر بەو لاچاوە ئیشی هەزار ئەوە لانێ بۆ کچان زۆرتر بوو بێ چکا ئیشی ناو ماڵە نەرمونیانترن لەگەڵ ئەوانە ئەو کوردەش ئەڵێ ئەو بەم کوردۆڵێ جارە بۆمان بۆتان بەکارهێنن بەکارهێنم ئێستا ئێمە بێگومان ئەتوانین کۆمەڵێک لە جووڵەکانمان کۆنترۆڵ بکەین بۆ ئەوەی کە پەیامێکی دروستتر بە کەسی بەرامبەرمان بگەینین بۆ ئەوەی کە وا نەبێت ئەگەر بۆ نمونە من شڵەژانێکم هەیە کێشەیەکی ترم هەیە بێجگە لە ئەوەی کە پەیوەندی بەو دیدارەوە بێ کار نەکاتە سەر تەسەوری کەسەکە لەبارەی منەوە چۆن ئەو جوڵانە کۆنترۆڵ بکەین؟ تا چەند ئەتوانین بەڕاستی کۆنترۆڵی بکەین؟ خۆی کە ئەڵێین یەکەم دیدار یەعنی بەڕاستی زۆر جار ئەو کەسە یەکەم جارتە بیبینی ڕەنگە پێشتر بە تەلەفۆن بە چات بە کۆمەڵە شت یەعنی قسەتان هەبووبێ contact تان هەبووبێ بەڵام کە ئەڵێی یەکەم جارمە بیبینم هەر خۆی بۆ خۆی سترێسێکت هەیە بۆی کە چۆن دەرکەوی لای ئەو و پێویستە چی لە خۆو پیشان بەی بۆ ئەو ئەمە خۆی ئەم سترێسە دروستە و واجبە و هەر هەیە و فۆبیای چەند دەقەی یەکەم هەر هەیە بەڵام ئەکەوێتەوە سەر ئەوەی وەکو تۆ خۆت ئامادە کردووە چۆن مەسەلەن positive لە process ەکە بڕوانی مەسەلەن دە دەقە meeting مان هەیە زمانێکی جەستەی کراوە کراوە بەو مانای یعنی ریلاکس بە زۆر ئاسایی خۆ قفڵ مەکە یعنی ئەم خۆ قفڵکردنە ئۆتۆماتیکی دروستکردنی بلۆکێکە لە بەینی خۆت و کەسی بەرامبەرە و حەرەکەی ئاڵۆز مەکە حەرەکەی ئاڵۆز ئیتر یان بە دەست و پەنجەکان و دەست و پەنجە یان گوشی شتێک ئەگرێ نەکرێ بە دەستیەوە یاری خۆ مەشغوڵ پێ ئەکا. کردن بە شتێک جافێک ئەو ئێکسسواراتانەی پێتەوەیە بۆین باخ کۆمەڵێ شت دەست بەرکەوتنی خۆت یانی با دەست بەرکەوتنی خۆتت نەبێ بە نموونە زۆر من باشم ببورە تۆز ئێرە گەرمە توانی ئەم مێزە بگۆڕین بچین بۆ مێزێکی تر یانی ئەوە یان بۆ نموونە زۆر جار وا لە خۆتەکەی قاچت قفڵەکەی یان قاچ لەو مێز و کورسیەوە ئاڵێنی کە مەسەلەن لەسەری دانیشتی یان زۆر زۆر توند خۆت ئەگری بەو دەسکی قەنەفە و کورسی و شتانەی کە لەسەری دانیشتووی یان بە نموونە هەوڵەی کە خۆت بە موبایل و ئەو شتانەی کە لەبەر دەستە قەڵەم دەفتەر چوزانم خۆتی پێوە مەشغوڵ کەی بۆیە هەموو کەسی وا ئەمانە هەیە سێ چوار پەرداخ سترێس لە ئاو لە تۆ ئەخواتەوە. پیشانە و خۆ دزینەوە لە بزەبت ئاو خواردنەوە بەکارهێنانی ئەو ئاوانەی لەبەردەمتا دانراوە چەند جارێک یان بۆ نموونە زۆر جار وا ڕوایە کە تۆ eye contact ت نامێنێ ئیتر لەبەرەوەی شەرمی لێکەی لەبەرەوەی یەکەم جارە ئەیبینی لەبەرەوەی لێی ئەترسی لەبەرەوەی لە تەمەنا لە تۆ گەورەترە لەبەرەوەی لە position ا لە تۆ باڵاترە سەیرەکەی هەموو ئەمانە هۆکارە بۆی کە تۆ eye contact ت نەبێ زۆر سوپاس بەڵێ بەڵێ من زۆر باشم پرسیارەکانتان بەڕاستی پرسیارێکی زۆر جدیە بەڵام من ناتوانم هیچ eye contact ێکم هەبێ لەگەڵ ئێوە بۆ لەبەری ئەترسم ئەگەر سێری چاوتان کەم کۆمەڵێک لەو سترێسەی کە من هەمە دەرکەوێت بۆیە خۆمە دزمەوە لە چاوەکانی ئێوە خۆمە دزمەوە لە چاوەکانی ئەو کەسەی کە لە بەرامبەرمە کەواتە. eye contact ێکی باشت هەبێ لەگەڵ ئەو کەسەیا بۆی وابزانێ کە تۆ موریحی و ئیسراحەتی لە دانیشتن لەگەڵ ئەوا وەک وتمان زمانێکی جەستەی کراوە و بهێڵە دەستەکانت جوڵەی هەبێ ئێمە زۆر جار ئەڵێین کە یەکەم جار کەسێک کە بینین یەکەم شت کە تەرکیزم چێتە سەری دەموچاوێتی بەڵام بەڕاستی دەموچاوی نییە یان چاوەکانی نییە دەستەکانیەتی لەبەرئەوەی دەستەکان یەکەمین کەناڵێکن کە تەرجەمەی فکرەکانی ئێمەکەن بۆ کەسی بەرامبەر بۆیە چۆن بێت لەو کاتە زۆر جار زۆر جار خەڵکی برشتی یانی زۆر ئەڵێ وردی ئەگەر تیا گەر ئەو دەستم ترس و بشارمەوە ئەو ترس و لەرزەی تیا بێ هەر ناچم بۆ میتینە با دانیشتن هەر نەکرێ باشە زۆر جار ئەو قەلەقەی کە ئەو کەسە یان ئەو شوێنەش بۆ دروست دەکا وایە بۆ نمونە من ئەگەر دەستم بشارمەوە قسە بۆ ئێوە بکەم بەڕاستی بەرنامەکەی ئەمڕۆمان کە لەسەر زمانی جەستەیە و لەسەر بینینی یەکەمە تۆ ئەتوانم پێت بڵێم بێ زەحمەت چی بە دەستەوە یانی ئێستا ئا پرسیارە یانی لا دروست ئەبێ هەستەکەی ئەبێ تۆ چی شاردۆتەوە ئەبێ دەستی چی ئەبێ ئاخر لە دواوە بۆیە یانی دەستەکانت بەکار بێنە بۆی موڕیحیەک بۆ ئەو دروست کەی کە تۆ لێرە ئاسوودەی و تۆ سیقەت بە ئەوە جا یانی. لەنیا خان باسی دەستت کرد هەندێک لە کەسەکان ئێستا ئەم شاردنەوەیە نا بەڵام زۆر یان دەستیان دەستخستنە گیرفان قفڵەکان یان بەڵێ. ئا ئەوە یان ئا ئەوە بە بەردەوامی دەستیان ئا ئەوایە واتا هەر ئاشکراکردنی دەستەکە نیشان نادات. زۆر دروستە یان جاری وایە تۆ بۆ نمونە هەر لەگەڵ کەسێک خۆشیشت دەوێت دانیشتووی لە ڕیستۆرانتەکە دەستت خستۆتە ژێر مێزەکە و ئاقڵ ئاقڵ بەس ئەوەنەو دیارە حەز ناکەی نە قاچت ببینێ نە دەستت ببینێ نە شان و جوڵەکانت ببینێ بۆیە زۆر گرنگە کە تۆ خۆت یانی بیت. خۆت بی پێش هەموو شتێک زۆر و باشە. سترێسەکان لە ناوەکی یانی لە ڕووی سایکۆلۆژی وردە وردە لە خۆت لابەری بۆی لەو جوڵە موعەقەدانە بەدوور بیت و بشزانی کە ئەم جوڵانە کۆدێکی negative ن بۆی کە نەیکەی هەوڵبەی کۆدە positive ەکان بکەی وەک وتمان زمانێکی جەستەی کراوە پەیوەندی چاوەکان و هەروەها جوڵەی دەستەکان و بەکارهێنانیان و لە هەمان کاتا زەردەخەنە لە بیرمان نەچێ زەردەخەنە ئەتوانم بڵێم چەکێکی زۆر بەهێزە لە تۆیا بۆ ڕاکێشانی سەرنجی دەوروبەر بۆ تۆ بۆ لەبەرئەوەی یەکسەر friendly بوون هاوڕێ بوون لە خۆت بۆ بەرامبەر پیشانەی وە لە هەمان کاتا یەکسەر ئەو بینای سیقە لەگەڵ تۆیا دروست دەکا و موڕیحی و comfortable ی و ئیسراحەتی تۆ لەم بینینە ئەبینێ چونکە کە زۆر جار تۆ ئەو قەلەقیانە ئەکەی بەرامبەریش وردە وردە ئیتر ئەکەوێتە قەلەقیەوە یان بۆنمە زۆر دەستە بەی بۆ لوتت بۆ چاوە بۆ هەنێ شوێنە ئەویش وا هەست دەکات شتێک بە دەم و چاویەتی خۆی ئەویش ئەکەوێتە جوڵە لە بەرامبەر تۆیا ئۆتۆماتیکی بۆیە زۆر کەشەکە خۆی لە گرنگە خۆی هەر نائارامە بێت ئەو شتە نە زۆر بۆ زۆر خۆت دروست سپاس. کەی نە بۆ بەرامبەرەکەو دروست کەی. ئای دەست دەستەکانت خۆش خۆش بێت بێت سپاس مەمنون بۆ بۆ تۆ بە ئامادەبوونت. هیوای ئەوەی کە سپاس. هەمیشە لە ڕێگەی زمانی جەستەوە زۆر جار باسی ئەوە کەین وزە بەخشین هەیە تا چەند تۆ وزەیەکت هەیە وزەیەکی ئەتوانی positive وزەش بێ بە بەرامبەرت بە تۆ دڵنیایی. وزەیەکت دا بە ئێمە سپاس بۆ سپاس بۆ ئامادەبوونت ئێوە بە هیوای دەستەکانت ئەوەی کە خۆش هەموومان بێت بتوانین مەمنون. لە ڕێگەی زمانی جەستەوە هاوکاری یەکتر بین و وە سوپاسیش بۆ هاوکار هەموو بەیانیەک وەکو زمانی جەستە کە یارمەتیمانەیە بە قسە بێگومان خۆشەکانی و بە کاک ڕووە خۆشەکەی. کوردۆش بە قسەی پڕ لە بەڵێ. ئێنێرژی بە ڕوویەکی کراوە جا ئێمە هەرچێکیش میوانی ئەم بوارەمان دێت سەرکۆ ئیتر ئەوەنەی تر بەڵێ. پێمان بێ بێ دەقیق بین لەسەر جوڵەکانمان جوڵێک نەبێ کە خوێندنەوەیەکی نەرێنی ئەوەنەی بۆ ئەوان بکرێ. گەرم بوون ئێمە گەرم نەبووین لێرەوە قسە بکەین. بێگومان. دەستان خۆش بێ.